زۆری ئامادەبوونی هاندەرانی یانەی شێروانە لە کاتی ئەنجامدانی یاری یانەکەیان لە نێو یاریگای شێروانە. زۆرجار مەترسی ئەخاتە سەر دەرونی ئەو یاری زانانەی کە لەگەڵ یانەکەیان بۆ ئەنجامدانی یاری دێنە نێو یاریگای شێروانە. لەگەڵ ئەمەدا هاندەرانی یانەی شێروانە نیگەرانن لەوەی تا ئێستا یانەکەیان دەستەی هاندەرانی نیە و ئەمەش وای کردووە پەرتەوازەی بە هاندەرانەوە دیار بێت، جەختیش لە بوونی ئەو دەستەیە دەکەنەوە بۆ ئەوەی هاندەران زیاتر لە جاران هانی یانەکەیان بدەن. ئاماژەش بەوە دەکەن پێویستە بە زووترین کات کار بۆ دامەزراندنی ئەو دەستەیە بکرێت. ئەبینین هاندەرەکان وەکو تەنها وەکو تەماشاکردیان هیچ جۆش و خرۆشێک نادەن بە یاری، ئەمەش پێویستەکە کە ڕاگەیاندنیانەی شێروانە هەوڵێکی جددی بدات کۆمەڵێک کەس وەکو چۆن لایەنەکانی ترایبینین و لایەنەکانی تەنانە دەرەوەی گەرمیانی شابینین دەستەی هاندەران هەیە بۆ ڕێکخستن و هاندانی یانی شێروان لە کات یاریەکاندا. یعنی دەبینیت لەم لا کۆمەڵێک هاوار دەکات لەو لا کۆمەڵێک هاوار دەکات، نازانیت یعنی ڕێکخستنی پێوە دیار نیت. ئەگەر شێروانە هەوڵێک بدا بۆ ئەوەی دەستەیەک دروست بکات بۆ ئەوەی ئەو هاندەرانە سەرپەرشتیان بکرێت لە کاتی یارەکانە پشتیوانی یانەکە بن و پشتیوانی یاریزانان بن و هاندانی هانی یاریزانان بدەن شتێکی زۆر باشە بێت. زۆر زەرورە ئەم دەستەیە دروست بکرێت بۆ ڕێخستی هاندەران و زایدەن ئەوەی کە بۆ نمونە هاندەری سەرسەختی ئەم پێڵێن بۆی کە ڕیکلامی زیاتر بکەن بۆ یانەکەیان و ناو یاریگاوە دەوریان هەبێت و دەوری کاریگەریان هەبێت لەسەریان تا دو دەقیقا هانی یانەکەیان بدەن بۆ تۆمارکردنی گۆڵ. شێروانە یەکێکە لە یانە بەشداربووەکانی خولی نایابی پێشمەرگەی کوردستان. لە ئێستادا ئەم یانەیە خاوەن زۆرترین هاندەرە، ئەوە جێگای نیگەرانیە ئەم یانەیە. تاوەکو ئێستا دەستەی هاندەرانی نییە بۆ ئەوەی لە کاتی ئەنجامدانی یاریەکەدا ڕێخستنی ناو یاریگا ڕێک بخات، ئەوەی ئامادەبووان و هاندەرانی شێروانە بە نیگەرانن نەبوونی ئەو دەستەیە. نیزام شبیب، کەناڵی ڕێگا، کەلار.